ئەم ساڵانەی دوایی ئاژەڵە کێویەکانی چیاکانی سنووری دەربەندیخان لە ئاوەدانی نزیک بوونەتەوە، هەر ئەوەشە وایکردووە ڕاوچیەکان ئاسانتر بتوانن ڕاویان بکەن. ئەمە دیمەنی بزنە کێوییەکە کە دوو بێچووی لە سکدا بووە، چەند مانگێک پێش ئێستا لە نزیک دەربەندیخان ڕاو کراوە. بۆ ئەوەی ئەم دیمەنە لە هەرێمی کوردستان دووبارە نەبێتەوە، ڕێکخراوی سروشتی کوردستان لە بەردەم دادگای بەرایی دەربەندیخان گردبوونەوەیەکی ناڕەزایی ڕێکخست و داوا دەکات کەسانی تاوانبار بە کوشتنی ئاژەڵە کێویەکان توندترین سزا بدرێن و ناوچەیەکی پارێزراو بۆ ئاژەڵە کێویەکان دروست بکرێت. دیارە لە باشوری کوردستان ڕێنمایی و یاسای تایبەت هەیە بۆ پارێزگاری کردن لە مافی ئاژەڵان و باڵندەکان، بەڵام لە باشوری کوردستان دادوەرەکان ترسنۆکانە بڕیارەدەن، بوێر نین، بۆیە ئێمە ئەمڕۆ وەکو ڕێکخراوی سروشتی کوردستان هاتوینەتە بەردەم دادگا بۆی بۆ ئەوەی بە ڕاوچیەکان بڵێین ستۆپ و بە دادوەرەکانیش بڵێین پێویستە بوێرانە بڕیار بدەن و ئەو سزانە و ئەو یاسایانە بسەپێنن بەسەر ئەو کەسانەی کە بە نایاسایی ڕاو دەکەن. من داواکارمان لە جەنابی پارێزەر دادگا ئەوەیە کە مافی ئەو ئاژەڵانە بگەڕێننەوە سزای ئەو کەسانە بدەن کە ئەو ئاژەڵانەیان کوشتووە. لە ماوەی حەوت مانگی ڕابردووی ئەمساڵ، بەشی پۆلیسی دارستان و ژینگەی دەربەندیخان 51 کەسی لە سنووری قەزای دەربەندیخان بە تۆمەتی ڕاوکردنی نایاسایی دەستگیرکردووە. بەڕێوبەری ئەو بەشە ڕایدەگەیەنێت، لەگەڵ هەوڵی ڕاوچیەکان بۆ ڕاوکردنی نایاسایی، هەوڵەکانی ئەوانیش بۆ ڕێگریکردن لێیان فراوانتر بووە. بە هەموو شێوازێ ڕووبڕووی ئەو خەڵکانە بووینەسە، تەبعەن خەڵکی ڕاوچی هەوڵەدات ڕاوی خۆی بکات بە نایاسایی، بەڵام ئێمە توانیمانە بە هەوڵی هیمەتی پۆلیسەکانمان ڕووبەڕووی ئەو خەڵکانە بووینە لە هەر ئاست و پلەوپایەگا یا خەڵکی مەدەنی و ئاسایی بێت ڕووبەڕوویان بوونە سەر ڕووبەڕووی ناردوومانە بە دادگا و بۆ کاری یاسایی. ئاژەڵ و باڵندە کێویەکان دیمەنێکی جوانیان بە سروشتی هەرێمی کوردستان بەخشیوە، بەڵام تاوەکو ئێستا نەتوانراوە وەکو پێویست ڕێگری لە ڕاوکردنیان بکرێت، هەر بۆیە لە بەشێک لە ناوچەکانی هەرێم مەترسی لەناوچوونیان لەسەرە. بەوتەی چالاکانی ژینگەش، ڕۆڵی دادگا لە سزادانی ئەو کەسانەی بە تۆمەتی ڕاوکردن دەستگیر دەکرێن لاوازە. پاڤێڵ عەبدولڕەحمان کێنان، دەربەندیخان.